ئەمڕۆ یەکەم تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان بە جێگەی دڵخۆشیەوە کە یەکێک لە گەنجە کوردەکانمان توانیویەتی پاڵەوانێتیەک لە وڵاتی ئەڵمانیا وەکو لەشجوانی بەدەست بێنێت. ئەمەی بۆ خۆی لە خۆیا سەرکەوتنێکە، چونکە لەو وڵاتانە هەمیشە بە شێوەیەکی باش یاریزانەکانیان ئەو کەسانەی ئەچنە پێشبڕکێکانەوە خزمەتێکی یەکجار باشیان ئەکرێت، بەڵام ئەم گەنجەی خۆمان ئەم کەسانەی لێرەن ئەمانە خۆیان لەسەر توانای خۆیان و لەسەر ئەوەی کە چۆن خۆیان جەستەی خۆیان ڕاهێناوە و خۆیان ئامادە کردوە بۆ بتوڵێ توانیویەتی ئەو نازناوە بەدەست بێنێ. من زیاتر قسە ناکەم لەسەر ئەم بابەتە بۆی پرسیارەکانم زیاتر ڕوونکردنەوە بێ بۆی کە ئێمە و بینەران و وەرزشەوانیش بە گشتی هاندانێک بێ بۆی کە هەنگاوێکی باشتر بنێین لە بواری وەرزش و لەشجوانیە. ئەمڕۆ کاک ئارام ئەمینمان لایە وەکو پاڵەوانی لەشجوانی کە بەڕێزیان ئێستا توانیویەتی نازناوێکی باش لەگەڵ خۆیان بێنێتەوە. کاک ئارام زۆر بەخێر بێی، بەیانی باش. بەیانی باش کاک ئارام، بەخێر بێی. بەیانی ئێوە بینەرانیش باش. بەخێر بێی سەرچاوە. مشکلەی کورسیەکەمانە. نە قفڵ بووم. زۆر باش تر ناجوڵێی. زۆر بەخێر بێی. سەرەتا زۆر پیرۆزبایت لێ ئەکەین بەو نازناوە بەدەست هێناوە، ماندوو نەبی، چونکە ئەم نازناوە پێشتر چەند مانگێ خۆتی بۆ ئامادە ئەکەیت و جەستەیەکی باش دەبێت. و بە شێوەیەک لە شێوەکان ئەمەش پێشبڕکێیەکی تۆزێ قورسە چونکە لە وڵاتی ئەڵمانیا کێبڕکێکان تۆزێ چڕترە. سەرەتا پێم خۆشە چۆن بەشداریت لەم پاڵەوانێتیە کرد، لینکەکەو لە کوێوە وەرگرت و کێ توانی هاوکاریشت بێت؟ ئێمە ئیتیحادێکمان هەیە پێی ئەڵێن IFBB Pro League NPC کە تاکە ئیتیحادی باوەڕپێکراوە کە دگەیەنێ بە قیممەی پاڵەوانێتیەکان پێی ئەڵێن مستەر ئۆڵۆمپیا کە ساڵانە لە وڵاتی ئەمریکا لە لاس ڤێگاس دەکرێ. تۆ بۆی بەم مەرحەلانەیا بڕۆیت بگەیت بەو قیممەیە ئەبێ NPC ت هەبێ. من بە خۆشحاڵیەوە دوو ساڵە لەسەر یەک ئەندامی NPC م وەکو پاڵەوان. هەم پار لە ئیسپانیا بەشدار بووم register ی ناوەکەم کردووە، هەم ئەمساڵیش لە ئەڵمانیا بە هەمان شێوە پێش پاڵەوانێتیەکە membership م کردووە. چۆنێتی ناونووسینم یاخود ئەو لینکەی کە جەنابت با بڵێین چۆن سۆراخم کردووە، ساڵانە NPC لە مانگی یەک، مانگی یەکی هەموو ساڵی تازە، سەرجەم پاڵەوانێتیەکانی وەکو ڕێکخستن لە هەموو وڵاتانی دنیا با بڵێین ئەوانەی کە ئەندامن لەو NPC لەو ڕێکخراوە پیشەگەریە تەبعەن ئەمە ناچێتە ئۆڵۆمپیاتەوە جیا کراوەتەوە بەداخەوە عراق تاکو ئێستاش ئەندام نییە وەکوی کە بتوانێت پاڵەوانێتی وەرگێت ی NPC بەداخەوە کەەوە زۆر جێی نیگەرانیە لە مانگی یەکە ئەم NPC سەرجەم پاڵەوانێتەکانی بڵاوەکاتەوە ئیعلانەکە منیش بە خۆشحاڵیەوە نزیکەی 4 ساڵە بەشداریم پاڵەوانێتی ئەکەم 2018 و 19 و 20. بەداخەوە لەبەرەوەی کۆرۆنا هەبوو 21 و 22 بەشداریم کردووە. لە مانگی یەکا بڵاویەکاتەوە، کە بڵاویەکاتەوە ئیتر تۆ ئەکەوێتە سەر خۆت چۆن بۆتە گونجێ بچی بەشدار بیت، بچی سەفەر کەی بۆ وڵاتە و پاڵەوانێتیەکە بتوانی بکەی. من بە خۆشحاڵیەوە ئامادەکاریم بۆ کرد، دیاریم کرد کە چ پاڵەوانێتیەکەکەم. دواتر ماوەی 13 هەفتە پێش پاڵەوانێتیەکە دەستم کرد بە بەرنامەی تەمرینی چڕ و بەرنامەی خواردنەکانیشم، سیستەمی خواردن لەگەڵ ئاو خەوتنی شوانە هەمووی. کە لای خۆماڵێ تەنشیفەکە. بەڵێ بالضبط بالضبط تەنشیفەوە سەرەکیەکەیەتی. 13 هەفتەم بۆ دانا تاکو ڕۆژی پاڵەوانێتیەکە. زۆر باشە کاک ئارام، بە وەزنی چەند یعنی بە کێشی چەند بەشداریت کرد لە پاڵەوانێتیەکە؟ ئەو ئاستەی کە بەدەستت هێناوە لەگەڵ ینی هەمان کێش بوون هەمووتان، کێشەکەی تۆ چەندێک بوو کە توانیوتە تیادا ئەو پاڵەوانێتیە بەدەست بێنی؟ من ڕۆژی سەر stage با بڵین کە وەز دەکرێت کات پێ register ەکە لە وێنەکان شەوا بڵێن ئێستا لەوێش لەسەر شاشەکەش دەرەکەوێت، لەویا وەزنم 82 کیلۆ و 300 غرام بوو. وەکو وەزنی ترەوە بەبێت جل با بڵێن ئەو ڕقەمە وەزنی خۆتە باڵا 170. لێرە ئەوان وەکو چۆن لە یاسای خۆیان هەیە بۆی تۆ ئەو وەزن و باڵایەت ئایا چەند فیئە چەند ڕشتات گرێتەوە. Bodybuilding کلاسی C پێڵێن ئەوان، هەموو 10 کیلۆیەک کلاسێکی خۆی هەیە. من کلاسی C شمولی کردم، واتە 80 بۆ 90 کیلۆ. ئەگەر تۆ 80 بۆ 90 کیلۆ بی لە کلاسی C یا دابەزی، هەتا من بەر ئەو bodybuilding لە کلاسی C یا دابەزیم بەر 80 بۆ 90 کیلۆ ئەکەم، بۆم نییە نەبێمە خوارتر نەداوای سەروتر کەم. یاسای ڕێکخراوی NPC وایە. لەویا بە خۆشحاڵیەوە لە دوو بەشا دابەزیم لە bodybuilding ە. یەکیان ئەوەیە تەمەنی پێڵەن، تەمەن واتە 35 بۆ سەرەوە. کە من 40 ساڵم خۆم لە ئێستاە وەکو پاسپۆرت و وەکو تەمەن. ئەوەی کەشیان با بڵێ open ی پێڵن، open واتە کراوە، زیاتر گەنجەکانن لەگەڵا، ئەوانەی کە توانایەک و لەشێکی جوانتر و باشتریشیان پێیە. گەشەیان باشترە. بەڵێ بەڵێ ئەوە مەعلومە. واتە تۆ لە هەردووکیانا بەشدار من لە هەردووکیانا بەشدار بووم. لەوەی تەمەنەکە 35 بۆ سەرەوە توانیم پلەی یەکەم gold بەدەست بێنم. ئەتوانیت خەڵاتەکە و ئەو مەدالیای کە پلەی یەکەم بوو؟ ئەمەیان بوو. ئەو gold ەکەیە. ئەمە bodybuilding تەمەن واتە 35 بۆ سەرەوە. لەمەیان register م کرد لە پشتەکەشی با بڵێن پلەکەی دیاری کردووە. لەمەیانە با بڵێن جوان نووسراوە. زۆر باشە گەر هاوکاران. بەڵێ. ئەمە وەکو bodybuilding کلاسی C وتمان سەرووی 35 ساڵ. ئەوەی دووەمیان هەر bodybuilding بە هەمان شێوە یەکێک لەم silver انەیە. واتە لە کراوەکەشا خەڵاتە بەدەست بەڵێ دووەم بووم. دووەم بووی زۆر باشە. ئەمە silver ە دووەم بووم هەر bodybuilding کلاسی C لەگەڵ گروپی چکای ئەمان گەنجی بەتواناتری تیا لەمایانە زەحمەت بوو چکە بەڕاستی پاڵەوانێتەکەی ئەمساڵ زۆر بەهێز بوو وڵاتانی با بڵێن زیاتر هاتبوون بەشداریان کردبوو هەموو پاڵەوانێتێک کە تۆ چەند ساڵێک لەسەر یەک بەردەوام هەبێ بە حوکمی ناساندن چاوکراوەی خەڵک زیاتر لەسەر یەک لە ساڵانە زیاتر چۆنڵی load ی لەسەرە بێ وەکو پاڵەوان زیاتر ڕووی تێیەکەن. ئەم چانسێکی باشت هەبووە چونکە بەشداری کردن خۆی بۆ خۆی ئەوە چانسێکی گەورەیە چونکە ئەزانی چەند کەس دەتوانێت بچێتە ئەو پاڵەوانێتیە جا پێم خۆشە کاک ئارام باسێکی ئەومان بۆ بکەیت لە پاڵەوانێتیەکە. ئەو دوانەی کەیان تەواو نەکەم؟ ئەو دوانەی کە بۆ دوایی کەین بە پرسیارێک. ئەوانەی کە لەگەڵتا بەشدار بوون زۆربەی وڵاتانی کوێ بوون؟ بەڵێ کە هاتبوون. کاک سەرکۆ لەوێ بە حوکمی ئەوی تۆ یەکەم لە وڵاتی ئەڵمانیا هەموومان مەعلومە ئەوی کە کەم تا زۆر با بڵێین نزیک و دوور شارەزایی هەبێ عونسوریەتێک هەیە لە زمانا. ڕاستە. ئەو بەداخەوە. ئێمەش بەدەر نین چونکە لێ بمانەوێ نەمانەوێ ئەڵمانی تۆزێ خۆی زمانێکی قورسە ئەگەر کەم تا زۆر وەکوو دووکەڵکردنێک ئینگلیزییەکە ئەگەر بزانین بچیتە ئێ سەفەرەکە یانی چاوکراوەیەکی وات نییە من برادەرێکی خۆم با بڵێین مامۆستا ئاراس لێرەوە با بڵێین زۆر سوپاسێکم کە هاوکار و چاوساغم بوو کە لەوێ ژی لەگەڵما بوو چاوەڕێی کردم تاکوو تەواویش بوو بە بەردەوامی بەیەکەوە بووین. بەڵام لەوێ تۆ ناتوانی با بڵێن ئەو گەڕانە بکەی کە بتوانی ئەو مەعلومەیە وەرگری چونکە تۆ تەنها پاڵەوانێکی ئەتوانی کۆمەڵی ئیلتیزاماتی بیدایی خۆت هەیە وەرێگریت و داخلێکەی توی ترەوێ باخیاتی بڕۆی بەلای ژووری ئیسراحەتی خۆتەوە چونکە بوو شوێنمانێ لە backstage ی پێڵێن کە ناوەکان بڵاوەکرێتەوە ڕەقەمی خۆتە خوێنرێتەوە کەسێکێت مۆزەفێک لەوانێت هاوارەکات بە دەنگێکی بەرزەوە با بڵێن کە تۆ لە فڵانە کاتە ئەگەر ئەو بەشەیت وەرە سەر stage کاتی خۆتە دوای ئەوەنە دەقیقەی تر یان تۆ دووری لە تەنها ئەوەنە نزیکە بیتۆ کە چیتە سەر stage و عەرزی خۆتەکەی ئەویش چەند دەقیقەیەکە ئەو مەعلومەیە ناتوان لێ وەرگیرێ وەکو لای خۆمان نییە ئێستا پاڵەوانێتی ئەکرێ لەم وڵاتەی خۆمانە ئەتوانین هەموو شتەکان لامان هەر شەو لە ئوتێلەکە با بڵێین کە جەماعەت لیژنە با بڵێین کۆبوونەوە شتەکەن هەموو ناوەکان ئەزانین بەشەکان ئەزانین ئەزانین چەند یاریزان بەشدارە بێ بەڵام بە حوکمی ئێمە لێوە با بڵێین وڵا کەس تاکە کەسێکین مەعلومەی زۆر بە دەگمەن هەیە. کەست لەگەڵ نابێ. کەست لەگەڵ نابێ. وە زۆر پرسیاریش کەی جوابت نایەنەوە. جوابت نایەتەوە. بەس عەرزی خۆت کە. هەر ئەڵێ ئیشی تۆ نییە. ڕاستە. بەو شێوە جواب تیاتەوە. گرنگ ئەوەیە تۆ کەسیشت لەگەڵ نەبووە و زمانەکەشت نەزانیوە و دوو خەڵاتی باشی پێم وابێ چوار دانەش دوانیان ئاماژە پێ کرد یەکەم و دووەمیشت لەگەڵ خۆت هێناوەتەوە ئەوە زۆر گرنگە. بەڵێ سوپاس بۆ خوا ئەوەیان یانی ئیتر سوپاس یانی من خۆم زۆر لێ ڕازیم یانی لەو بەشەی کە هێناومەتەوە هەموویان لێ یەک شت زۆر خۆشە ئەویش ئەوەیە کە تۆ ئەو دادوەرانەی کە دانیشتوون تۆ عەرزیان بۆ ئەکەیت نە تۆ ئەناسن نە تۆ ئەیانناسی. ڕاستە. ئەوەی کە جێی دڵخۆشیە بۆ من وەکو ئارام من حەز دەکەم نە کەس غەشم بۆ بکا نە کەسیش بۆ نمونە غەشم پێ بکا. من حەز دەکەم ئەو حەقەی خۆم ئەو گەر نەتناسێ نە بیر لەوە کاتەوە فێڵت لێ بکا نە فێڵیشە بۆ ئەکا. من بۆچی ئەم NPC م هەڵبژارد چونکە ئێمە دوو ئیتیحادمان هەیە لەم فدراسیۆنی لەشجوانیە. international مان هەیە، IFBB International، کە زیاتر ئاسیایی با بڵێین مەشغوڵی ئەو پاڵەوانێتیانەن. ئیتیحاد ئەڕوا بە گروپ ئەڕۆن. ئیتیحادی خۆمان ئەڕۆن بۆ نمونەی عێراقیش هەمانە ئەڕوات. لەو حوکامانەی کە دانیشتوون چەند دانەیەکیان عایدی خۆتن. ئیحتیمال هەیە غەشت بۆ بکەن، ئیحتیمال هەیە لە ڕقا غەشت لێ بکا. من حەزم لەوەیان نییە. من حەزم لە NPC یەکەیە کە بە هیچ شێوەیەک بۆ نمونە نە مافت ئەخورێ نە مافی کەس ئەخۆی. حەقی خۆت لەویا چەند بۆ ئەوەنەیە هەر نەتیجەیەک لە NPC یا هێنابێتمەوە من لە هەمووی ڕازیم چونکە دڵنیام غەشم لێ نەکراوە غەشیشم لە تەنیشتم نەکردووە من بۆ نمونە لەم bodybuilding ە لە open ەکەیا کەسی کە دووەم بوو یەکەم بووە من دووەم بووم پیرۆزی بێ و لە من زۆر جوانتر و باشتر بووە ئەو من ئەزانم چەند مانوو بووە چونکە خۆم پێیا ڕۆشتم. هەر لایەنی دەروونیشت خۆت ئارامتر ئەبیت بۆ لەبەرئەوەی کە هەر خۆشت ناو ئارامە یانی ڕاستە لێ وەڵامی چەند پرسیارێکت نایەنەوە بەڵام. ئەو ڕاستیە ئیتر سێرت ناکات تۆ چ نەتەوەیەکی. ڕەحمەتت لێ بێ. سێری جەستە دەکات، سێری نمایشەکە دەکات، لەسەر ئەوە بڕیار لەسەر بەڵێ بالضبط. ئەمە چەندە تۆ جەستەت ئامادە کردووە کە ئەم ڕاستگۆییە بینی هاندانێکە بۆی کە تۆ جارێکە خۆتی بۆ ئامادە کردووە. چونکە لەلای خۆمان بەداخەوە لایەن لە وڵاتە عەرەبیەکان گرفتێک هەبووە چەندین یاریزانی وەکو بەڕێز لە بوارەکانی تری وەرزشە گرفتی ئەوان هەبووە کە پێشێلکاری کراوە یاخود هەنگاو بەسەر نانراوە سەیرەکەی وەرزشەوانە هاتووەتە دواوە لە وەرزشەکەی خۆی بووە. مەبەستم ئەوەیە تا چەند ئەمە هاندەر بووە بۆی تۆ بەردەوام بی لەگەڵ ئەوەی کە تەمەنیشت 40 ساڵە؟ زۆر زۆر یانی من گەر لەشساغی خوای گەورە پێم ببەخشێ بەردەوام بوون لای من وەستان نییە مەحاڵە یانی هەر بەردەوام ئەبم من شتێک نییە ناوی وەستان بێ لای من یانی نیەتم نییە بەرنامەم نییە بەرنامە بەس بەردەوام بوونە لەسەر ئەو قسەی جەنابت با بڵێم حەز دەکەم یەک قەتعێکی بچووکت کەم ئەویش ئەوەیە باسێکی بچکۆلانە کە هەموو ئەو کەسانەی کە لەم بوارەی منە لە عێراقان ئەزانن کە سەڵاح حسێن کێ بوو خوای گەورە لێی خۆش بێت پا لە جەژنی ڕەمەزانایە چوار ڕۆژ پێش جەژنی ڕەمەزان بتوڵەی عێراق بوو لە شاری سلێمانی لێرە کرا لە تەلاری هونەر ئەمە نموونەیەکی بچووکە ببوورە لەوانەیە بەڵام ڕەبتی هەیە لەم وڵاتەی ئێمەیە ئەم بەداخەوە ئەم کارەساتانە زۆر ڕوو ئەیەن سەبەب هەیە. چوار ڕۆژ پێش جەژنی قوربان لەم شارەی خۆمانا بتوڵەی پاڵەوانێتی ئەندیەی عێراق کرا. سەڵاح حسێن یەکێکە لە عەبقەریەکانی لەشجوانی لە عێراقا، نێودەوڵەتیە، لەشێکی عەجیبی هەبوو. زاید سا سەقیل دابەزێ. چەند ڕۆژێ پێشەوە پێی ئەڵێن خۆی ئامادە بکات کە نەتیجەی یەکەمی مسۆگەرێتی. پێشووتر. کە هەر مەحاڵە. تۆ نازانی من ئەڕۆم بۆ پاڵەوانێتیە لەوانەیە نازانم ئەوی تەنیشتم کێیە. لەو ڕۆژەیا قەرارە. لەش هەیە بە دوو سەعاتە گۆڕێ. لەش هەیە بە دوو سەعات وەزنێکە گۆڕێ تەوەقوع ناکەی هەم جوانە بێ هەم تێکەچێ. یانی ئەگەر هەڵەیەک هەبێ. ئەم سەڵاح حسێنە وەعدیان پێیا بوو. دواتر لە ڕۆژی مەسرەحا ڤیدیۆشی هەبوو بڵاو کرایەوە بوو بە دەنگۆیەکی زۆر بەربڵاو لە social media یا. لە ڕۆژی مەسرەحا بوو بە سێیەم. کارەساتێ ڕووی لەم کوڕە کرد ڤیدۆشی بڵاو بوو هی دەنگی کە لەگەڵ ڕاهێنەرەکەیا قسە ئەکا دوای سێ ڕۆژ لە یەکێ لەم ڕێستۆرانتانەی خۆمانا بێتاقەتیەک و خەفەتێکی ئەوەنە زۆر ڕووی تێکرد خواردنێکی ئەوەنە خەیاڵی خوارد کوشتی لە ناو مەتعەمەکە کامێرەکان هەیە کوشتی یانی کوڕە کار تووشی جەڵدە بوو ئەمە کارەساتە سەبەبەکەی چی بوو ئەوی کە تۆ فریوت دا پێشووتر کۆمەڵێ بەڵێنە پێیا و لەسەر مەسرەح بەڵێنەکانی هیچی نەچووە سەر. ئەم کارەساتانە زۆر ڕوئەیەن لەم ئیتیحادی عێراقایە کە ئیتیحادی international یان پێ ئەڵێن بەداخەوە لەوێ ئەوە نییە لەوێ من نازانم لەوانەیە هەر out یش کرێم لەوانەیە یەکەم بم چی قەرارە لەشەکەم مەسرەحەکە. زۆر باش زۆر باش کاک ئارام دوو مەدالیای ترت لەگەڵ خۆت هێناوەتەوە گەر ئاماژەیەکیش بۆ دوو مەدالیای تر بدەی بۆمان. ئەم دوانەی کە بەشێکی ڕشتەیەکی تر کە من بەشدار بووم تیا ئەویش باڵایە 170. Men Physique ی پێڵێن. Men Physique واتە باڵایە شۆرتەکانمان جیایە شۆرتەکە تا ئەژنۆیە درێژە. بەڵێ. Men Physique لەوانەیە بەڕێزت بینیبێتت. قاچ حساب نییە. قاچی تیا نییە بەڵێ زیاتر کەمەرە. بەڵێ. زیاتر کەمەر و چوار پۆزیشمان هەیە پۆزی ئەو جیا پۆزی bodybuilding حەوت پۆزی ئیجباریە لەگەڵ free یەکانە بەڵام لە Men Physique ە چوار پۆزمان هەیە زیاتریش کەمەرە لە سا شەستی دادوەری نەتیجەکان لەسەر کەمەرەیە. کە چەند وشک و جوان بن شێوازیان بەڵێ بەڵێ زیاتر بەڵێ لەوانە من سوپاس بۆ خوا توانم با بڵێن بەشدار بم بۆم هەبوو لەبەرەوەی هەم کەمەرم زۆر باشە بۆ بەشە با بڵێن و زایدەن لەگەڵەوەشە لەشەکە و باڵاکەشەی هێنێت ئەمیش بە هەمان شێوە لە open ەکە توانیم دووەم بم عەفو لە open ەکە توانیم سێم بم. Open ەکە بەڕاستی زۆر بین بوو کۆمەڵە گەنجی زۆر جوانە تا یەکەم و دووەمەکە لە ڕسمەکانیشا لام هەن با بڵێین دوو برای ئەڵمانی بوون برا بوون هەرۆکو برا لەشێکی زۆر عەجیبیان هەبوو زۆر لێرەوە پیرۆزبایان لێکەم لەبەرەوەی قابیلیەتی خۆیان بوو. ئەوە زۆر خۆشە کە تۆ بە دڵێکی کراوەوە. من لێی ڕازیم ئەمەیان سێیەم بووم. ئەوە کاک ئارام دەلالەتە لەوەی کە لە تواناکانی خۆی هێندە دڵنیایە بۆیە بەو شێوازە پیرۆزبایی خۆی ئاراستەی ئەوانەش ئەکا کە یەکەم ئەمەی کەشیان بە هەمان شێوە وەک وتمان هەر پێشتریش ئاماژەم پێ لە bodybuilding ەکە ئەویش بە هەمان شێوە تەمەنی هەیە سەروی 35 ساڵە لەمەشیان توانیم دووەم بم. زۆر باشە نازناوی زۆر باشە لەگەڵ خۆت دایناوەتەوە پیرۆزت بێت دەستت خۆش بێت ئەنجا پێم خۆشە با بزانم لێرە زۆر گرنگە هەمیشە یاریزان پێویستی بە پاڵپشتە. بەڵێ. کێ کەس هەبوو لێرە پاڵپشتت بێت، هاوکارت بێت، بەڵێ. وەکو شێوازە گشتیەکەی سپۆنسەرت بێت؟ بەڵێ. Support ی من چوار ساڵە لە ساڵی 2019 وە لێرەوە زۆر ڕێز و خۆشەویستیم بۆی هەیە ئەویش کاک قوباد تاڵەبانیە کە بە بەردەوام هاوکارێکی شەخسیمە هەر بە پاڵەوانەکەی خۆی ناوم ئەبا بەڵێنشی پیاوم و کە زۆریش هاوکارم بە بەردەوامیش تاکو ئەمگەیەنێتە Mister Olympia. و من لێرەشەوە زۆر زۆر سوپاسی ئەکەم کە بەردەوام هاوکارم بووە وەکو پاڵپشتیکی مادی زۆر زۆر باش و وەکو مەعنەویش بە بەردەوامی دڵخۆشم پێی. بەڵێنی پیاوم کە نەوەستێت و منیش بەڵێنم پیاوە کە نەوەستم تاکو ئەگەینە مستەر ئۆڵۆمپیا وەکو تاکە کورد بەشدار بین لەسەر مەسرەحی stage ی مستەر ئۆڵۆمپیا. جا زۆر دڵخۆشە بێ بۆ کەسانەی کە سەرکەوتن بەدەست هێنن دایم ئەوان بۆکە چی بۆ لای دوای گەڕانەوە؟ قەرارە بچین ان شاء اللە. ئێ دە زۆر باشە یەکسەر داوای شتەکانت لێ کا چونکە ئەمەی سێرەکە حەزی ئەکید بەڵێ. زۆر باشە کاک ئارام بۆ بەڕێزتان بە پێی ئەو ئەزموونەی کە هەتانە ئێستا ئاماژەت پێکرد کۆمەڵێک مەدالیات لەگەڵ خۆت هێناوەتەوە ئیتر ئێستا تۆ پاڵەوانیت یعنی ئەتوانرێت کە هەر نازناوەکەشە پێ بەخشراوە خۆی ئەو کەسانەی کە حەز ئەکەن وەکو بەڕێزتان وردە وردە ئیتر لەم پاڵەوانێتیانە بەشداری بکەن بۆ جەستەیەکی هاوشێوەی ئەم جەستەی بەڕێزتان یاخود بۆ ئەو توانایی کە تۆ بەدەستت هێناوە بۆ ئەو قوتەی کە هەتە پێویستەکات چۆن چۆنی دەست پێ بکات ئەمە بە ساڵ و دوو ساڵ و ئەمانە ئەکرێ یاخود پێویستەکا هەر لە سەرەتاوە بنیاتی بنێی جەستەکە و دواتریش بتوانی کە بەشداری لە پاڵەوانێتیەکانا بکەی؟ خۆی چەند شتێک هەیە 10 خاڵ هەیە کەسێک ئەکا بە پاڵەوان. بەلێ. خاڵەکان زۆرن لەوانەیە تۆزێک کاتی زۆر بوێ بەڵام من چەند دانەیەکیان بە زەروریەت دانێم. یەکەم خولقە واتە دروست بوون بوونیەت ئەگەر ئەو لەشە بوونیەتی هەبێت دەرگایەکە بۆ کردنەوە. دوو ئیرادەیە. ڕاستە. یانی تۆ من بۆ ئەم پاڵەوانێتیە 13 هەفتە خۆم گرتۆتەوە لە هەموو ئەو خواردنانەی کە بە عام خەڵک حەزی لێیەتی. ئەمە ئیرادەیە ئەوێ. ڕاست. من یاریزان هەیە داوای بەرنامەی تەنشیفی کردووە کاک سەرکۆ ئەزانێ وەکو پاڵەوانێتی سێ ڕۆژ بەردەوام بووە تەلەفۆنی کردووە وتێتی شکانم خەریکە تێکەچم سێ ڕۆژ. ڕاستە. یانی من ئەم بەرهەمەی کە ئێستا هەمە 23 ساڵە خەریکم. باشە هەر ئەم مەدالیانەش نیە من چواردەی کەم هەیە سێ gold ی ترشم هەیە یانی واتە من 18 مەدالیای بەس جیهانیم هەیە زیاتر لە 18 مەدالیای top شەشی ناو عراقم هەیە کە هەشتیان gold ن یانی من بە مەرحەلە ڕۆشتوم لێرە کە تۆ ئەو کەسە ئیرادەی هەبوو خولقی هەبوو دواتر ئەکەوێتە سەر ئەوەی حەزی هەبێ لێی ڕاستە. چونکە شەخس هەیە ئەڕنۆڵد قسەیەکی جوانی هەیە ئەڵێ ئەم یاریەی ئێمە ئەم یاری bodybuilding لەش جوانیە هی دەوڵەمەنەکانە فەقیرەکان حەزی لێکەن. ئەگەر تۆ من کەس هەیە با بڵێین زروفی مادی زۆر باشە ئەتوانێت زۆر بە باشی لەشەکەی دروست کا لە ڕووی بەکارهێنەران و خواردن و بەرنامەی ژیانەوە بەڵام ئەڵێ حەزم لێی نییە بەعەکسەوە هەشە کرێکارە پاڵەوانمان هەیە لەم شارە تاکو 2017 ڕۆژانە کرێکاری ئەکرد بە سێری جەستەی کە. ئێستا یەکەمی عێراقە. ڕاستە. ئەمە حەزە یەعنی بە سێیەم خاڵ حەز بێ دواتر ئەوەی کە بۆ نموونە مەجال گونجاندن دواتر ڕاهێنەرە، ئیتر کۆمەڵێ شتی ترن با بڵێن 10 خاڵن کە تۆ ئەتگەیەنێ بە پاڵەوان. ئەگەر هەر یەکێ لەمانە لە ناخیا وجودی نەبێ یا خود ئەوەتا دەری کات یا بۆ نموونە ببێ بە موشکیلە بۆی نابێ بە پاڵەوان. لەبەر ئەمانە هەمووی سەبەبن بۆی کە تۆ بگەیەنێ بە پاڵەوانێتی. جا ئەوە زۆر موهیمە کە تۆ کاتی بەیتێ تەمەنی بەیتێ. ئەگەر بێتو بۆ نمونە من ئەم لەشەی خۆم ئێستا ئەگەر بە چوار ساڵ پێنج ساڵ دروستی کەم load ێکی زۆر ئەخەمە سەر تەندروستی لەشم. ئیحتیمالیە لە پڕا تووشی کێشەیەکی سەدمەی لە پڕە بکات خوانەخواستە با بڵێین کەوتنە سەر جێگا یعنی مشاکیلانەمان زۆر زۆرە لێرە لێ دوور نزیک زۆرەی بیستی بەڵام کە تۆ هاتی تەمەنێکی یایە لە وەرزشکردن بەردەوامبوونێکی زۆر یایە ئەو کاتە لەشەکەت خۆی مەقبولە لەوەی کە توانای بەرگری لەشی بەهێزترە بێ بەرامبەر بە هەر نەقسێک یاخود فەراغێ بێتە پێشەوە. زۆر باشە. لەسەر ئەوەی کە لەوانەیە ئێستا زۆربەی ئەو کەسانەی کە ئاواتیانە یاخود هەوڵەیەن هەوڵەیەن کە جەستەیەکی وایان هەبێت کە بتوانن بگەنە ئەو ئاستانە، تۆ وەکو پاڵەوانێک وەکو ئەوەی نازناوێکی ئاوات هەیە و چەندین ساڵە خەریکی لە بواری ئەم وەرزشەیە، ئەم کەسانە پێویستە چەند لەسەر خۆ بن تا بگەن بە جەستەیەکی باش؟ چونکە زۆر کەسمان هەیە، من حەزەکەم ئەم پرسیارە لە زاری تۆوە بێ، تۆ ئەڵێی 13 هەفتە، تۆ 24 ساڵە بەرگەو گرتووە ئەو ئەیەوێ بە ساڵێک وای لێ بێت بۆیە پەنا با بۆ کۆمەڵێ شتی جیاوازتر پەنا با بۆ کۆمەڵێ بەکارهێنانی مادەی هۆرمۆنات و کیمیایی و نازانم ئەم دەرمانانەی کە ئێستا هەیە کە هیچ کەسێک نازانێت چۆنە تۆ لەوانەیە باشتر بزانیت تۆ پەیامت چیە بۆ ئەو کەسانە؟ ئەگەر تۆ بێنیت با بڵێ ئەو کەسە ئەو خولیای کە هەیەتی زۆرمان هەیە بەڵێ. هێتە ناو هۆڵەکەوە یا لێرە دوور و نزیک لە برادەران بیستوومانە هێتە ناو هۆڵەکەوە ئەڵێ من نامەوێ بۆ نۆک تۆم لێ بێ. یا ئەڵێ ئەمەوێ بە دوو مانگ وەک تۆم لێ بێ. من هەبوو ئەمە بۆ خۆشی باس دەکەم. وتێتی بۆ ئەم بەهارە ئەمەوێ قۆڵم گەورە بێ ژنێ. یعنی ئەم شتانە لە ناخیا هەیە. ئەمە زانی چۆنە feedback ی ئەمانە چۆن دروست دەبێ لەوەی کە لەگەڵ ڕێزمانە شارەزاییە لە تێگەشتن. یانی ئەمەی ئەو باسێکات من شەخسێک کە هێتە ژوورەوە بۆ ناو هۆڵەکە یا لە جێگەیەکا لە شوێنێکا ئەیبینم نە قسەکانی هە تەنانەت وامان لێ هاتووە ئێستا ئێمە ئەوەنە بۆ نموونە توانامان تیایا هەیە ئەوەنە تیایا چڕ بووینەتەوە تیا قوڵ بووینەتەوە ئەتوانم پێ بڵێم کە تۆ ڕۆژانە چەند ژەم نان ئەخۆی ئەتوانم پێ بڵێم ڕۆژانە تۆ چۆن ئەژیت ئەوەنە یانی تێگەشتین لە مرۆڤەکان کەم تا زۆر کەم تا زۆر ئەوەنە تێگەشتین لەبەرئەوە ئەو کەسانەی کە بەو شێوەی هەڵپەیان هەیە بۆ ژیان دڵنیابن زۆر زوو ئەکەوێ. یا زوو بێزار ئەبێ یاوتە لەشی خۆی سەقەت ئەکا لە پاڵیشیا چۆڵی سومعەی یاریەکەی ئێمە تێکەیە. ڕاستە. ئەمن قەت حەز ناکەم من کەسێک کە یەتە ناو هۆڵەکەوە پێی ئەڵێم ئەڵێم تۆ لە کاتی خۆت ئەگری پارە ئەیەی خۆت مانوو ئەکەی ئەگەر ئیسفادە نەکەی مەیە. ڕاستە. بە بەردەوامی چونکە زیانت پێ ئەگا و لۆ بەڵێ سوود نەی وەرگری. باشترە تۆ نەی ئەڵێی نەچووم نە سومعەی یاریەکەی ئێمەی برد نە خۆشی پێوە مەشغوڵ کرد و کات و پارەکەی خۆی پێوە سەرف کرد گە بەرنامەیەکی ژیان هەیە وەرز وەکو وەرزش کردن وەرە چڕ بەرە وەرە تێبگە لە یاریەکە وەرە گۆ بگرە گۆڕایەڵ بە نەکەوی خۆت بە مامۆسا دابنێی شەخسمان هەیە بە هەموو تەمەنی یاری ئاسنی نەکردووە لە دوورەوە ئەڵێ مەڕۆ بۆ یاری تۆ باڵاو بچووکە بێ تۆ لێی نازانی بۆ ئەڵێی باڵاو بچووکە بێ لە کاتێکا من بە خۆشحاڵی ئەڵێم من کاتی خۆی ساڵی 99 کە دەستم کرد بە یاری کردن باڵام مەتر و 52 سانتیم بوو دەستم کرد بە یاری کردن ئێستا مەتر و حەفتام ئێمە چی کشانوی خۆ درێژیان نەکردووە. کەسانێک ئەیکەن کە لە یاریەکەیان نین هەتا من بۆ خۆشی ئەمە لانەی جێی بەرنامەکەش نەبێ ئەم قسە بکەم وتمەوە کێت ئەم وتی کوڕێکی ئامۆزام ئیشی چیە لەگەڵ ڕێزمە بۆ میهنەیە وتی وەڵا وەستای کاشیە وتم پێی بڵێ ئەمە لاسیکەکە چەکوشە لاسیکەکە نیە پیاوی بکێشێ نزم بێتەوە تۆ یاری ئەکەی کەواتە تۆ لەشت وا ئەکتیڤەکەی هەموو لەشت لە پێشکەوتنایە ئێسقانیش یەکێکە لە بەشەکانی کە تۆ کالسیۆم و پۆتاسیۆمێکی باشی ئەیتێ گەشە ئەکا باڵاکە بەرز ئەبێ. یانی ئەوە لێکدانەوەیەکی و معادەلەیەکی زۆر هەڵەیە کە کەسانی نەشارەزا لە دەرەوەی یاریەکەی ئێمە تەعبیری لێ ئەکەن. ئێ ئەوە لەسەر سومعەی یاریەکەی ئێمە ئەڕوا ئێمە مەجبوورین وەکوو وەکوو حوکامێک با بڵێین بەرگری بکەین لەو حەقەی خۆمان. ڕاستە جا بۆ تەواوکردنی پرسیارەکەم هەم ئەو کەسانەی کە کێشێکی زۆریان هەیە و ئەیانەوێ زوو ڕێک بنەوە، هەم ئەو کەسانەشی کە لاوازن ئەیانەوێ تۆزێ جەستەیان پڕ بێت و شان و شتیان گەورە بێت. بەکارهێنانی ئەو پڕۆتینات و دەرمان و دەرزی و هۆڕمۆناتانە تا چەند گرنگە پەلە نەکەن چونکە ئەویش کاتی خۆی هەیە. تۆ جارێک جەستەت ئامادەکە ئەو کاتە ڕاهێنەرەکەت پێت ئەڵێ کە چۆن بەکاری بێنی و وە ئەوەشی کە زۆر گرنگە کەسی شارەزا پێت بڵێ کە چی بەکار بێنی ئەمە تا چەند گرنگە. بەڵێ خۆی کاک سەرکۆ ئەوەی کە زۆر گرنگە بۆ لەش هەموو کاتێ ئێمە جەخت لەسەرەوە ئەکەینەوە خواردن. بەڵێ. ئەی تۆ سێ جار لێم پرسی چی سوودی هەیە من سێ جاری یەکەم پێت ئەڵێم خواردن. خواردن خواردن خواردن. خواردن لە لەشی تۆ ڕێکەکا، خواردنە لەشی تۆ تێکەیە. خواردن زۆر زەرورە. یانی ئەو خواردنانەی کە بۆ نموونە سوودیان هەیە تۆ بتوانی خویان بەیتێ خواردنێکی لەشێکی تەندروست و جوان دروست دەکەی. ئەو خواردنانەی کە با بڵێین ناتەندروستن بۆ لەشی مرۆڤ کە تۆ لەوانەیە زۆر خویان بەیتێ لەگەڵ ڕێزما چڵێسیەکی زۆری تیا زیاخواریەکی تیا زۆری تیا بکەی لەشەکەت تێکەچێ. ئەمە وەکو خواردن. دواتر وەکو بەکارهێنەرەکانیش ئەبێت تەمەنی وەرزشکارەکە بڕا بەرەو پێشەوە. یانی تۆ ئەو وەرزشکارە بێ بەلای کەمەوە کوتلەی ئەزەڵەکانی کامل کا، لەشەکە ئیستعدادی هەبێ بەوەی بتوانێ قابیلیەتی هەبێ ئایا ئەم تەواوکەری خۆراکیە یاخود ئەم سترۆید و supplement انە بتوانێ سوودی هەیە بۆ لەشەکە. ئەوشە کەوێتە سەر چی؟ بەرنامەی ڕاهێنەرەکەی، ڕاهێنەرەکەی تا چەندێ شارەزایە. هەبووە لەم شارەی خۆمانە، بەداخەوە ئەم قسەیە ئەڵێم ئەمە لەسەر سومعەی یارەکەی خۆم ئەکەوێ بەڵام مەجبوورمە ڕاشکاوی بیڵێم. یەک مانگ یاری کردووە چون سترۆیدیان بەکارهێناوە. ئافرەت هەبووە ئافرەت یانی خانمە ڕاستە خۆی بوونیەتی هۆرمۆنی تستۆسترۆنی هەیە بەڵام نیسبەیەکی کەمە 5% بۆ 15یە. تۆ دەرزی بە بەکارهێناوە وتێتی فڵانە شوێنت گەورە ئەکات بێت و تۆ تستۆسترۆنی لێ بێ. تستۆسترۆن هۆرمۆنێکی نمووی نێرینەیە لە ئافرەتا هەیە بەڵام بە شێوەیەکی وا هەیە بۆ ئەوی قوت و بەهێزیت بۆ بهێڵێتەوە بە شێوەیەکی کەم تۆ چی زەرعێکی بۆکەی دڵنیابە سەقەت بوونی تیا دروست دەبێت دوای کەیسەکەش گەوتۆتە مەحکەمە بەداخەوە. زۆر باشە بە هیوای ئەوەی کە سەرکەوتوو بی کاک ئارام هۆشیارانە گیان. کار لەسەر ئەم بابەتە بکەین و دووبارە پیرۆزبایت لێ ئەکەین زۆر بە سوپاس. هیوای ئەوەی کە هەموومان ئەگەر ئامانجێکمان هەیە لە هەر بوارێکایە و ئەگەر وەرزشیشە بتوانین بگەین بۆ ئامانجەی خۆمان وەکو تۆ پێی گەیشتوویت و ئەوەی کە هەوڵت بۆ یاوە ئامانجەکەیشی وەرگرتووە و بەهرەکەشی وەرگرتووە بە هیوای ئەوەی کە تۆش سوودێ هەبێ بۆ چەندین وەرزشەوانی کە ئەوەی کە خۆت پێیان ڕۆشتی بۆ یەکەوانیش ئەزموون لە تۆ وەربگرن دووبارە سپاس بۆ تۆ. ئیشەڵا ئەم جارە بە دەستەکانت خۆش بێ. چەند مەدالیایی هەیە؟ ئەمە چوار شەش، هێناوە حەوت. هاوکارانی کوتم چاری نازانم کەش بە هەشت بە هێنابوو. حەوت مەدالیایی تۆ ئیشەڵا ئەم جارە دەستەکانت خۆش بێت سپاس بۆ سەرکەوتوو دەست بی. خۆش زۆر زۆر سپاس.